دەستپێنەکردنەوەی دەوامی ساڵی نوێی خوێندن و بایکۆتکردنی دەوامی بەشێکی زۆر لە فەرمانگە حکومیەکانی سەر بە پارێزگای هەڵەبجە و قەزای سێ سادق لەلایەن فەرمانبەران و مامۆسایان بەرامبەر پیادەکردنی سیاسەتی برسیکردنیان و پێنەدانی موچەی چەندین مانگیان بەردەوامە، وەک موچەخۆران ئاماژەی پێدەکەن کاربەدەستانی حکومەتی هەرێم بە هیچ شێوەیەک لە خەم ڕەوشی ژیانی هاوڵاتیانی ئەم هەرێمەدانین. مامۆسایانیش دەڵێن حکومەت بۆیە وابێ باکە لە داخستنی دەرگای قوتابخانەکان، چونکە ئارزووی دروستبوونی نەوەیەکی نوێی نەخوێندەوار دەکات. شارەوانیمان لە هەفتەی پێشووەوە بایکۆتی دەوامیان کردووە بەهۆی سیستەمی موچە و پاشەکەوتی سیستەمی پاشەکەوتەوە، و تا ئێستاش بایکۆتکردنەکە هەر بەردەوامە و نەهاتوونەتە سەر کارەکانی خۆیان، و تا هەروەش بێ هەر بەردەوامە بن تا سیستەم بگۆڕێت، ئەو کاتە بڕیارێکی لێ درێت و دەگەڕێنەوە سەر کارەکانی خۆیان. پێم وایە دەسەڵاتێک کە نەتوانێت وەزارەتی تەربیە ڕازی بکە کە زمان حاڵی ملەتێکە چاگوایە داوای لێبوردن بکە، چاگوایە فۆرماتێکی خۆی بکە، چاگوایە بچێتەوە بە بەرنامە و بە سیاسەتی خۆیە. لەبەرەوە هەر کاتێک لە وڵاتە دوو وەزارەت هاتە سەر خەت، هاتە سەر جادە، ئەو وڵاتە ئەو حکوومەتە بێ دەست لە کار بکێشێتەوە، ئەویش وەزارەتی تەربیە و وەزارەتی ناوخۆیە. داوا لە حکوومەت دەکەم بۆی ئەم موچە بات بە مامۆسایان بە ئەم مەکتەبەش بێت. هاوکات لە هەر یەکە لە قەزای چەمچەماڵ و کۆیە مامۆسایان و کەسوکاری خوێندکاران و فەرمانبەرانی فەرمانگە جیاوازەکان بۆ هەمان مەبەست گردبوونەوەی ناڕەزیان ڕێکخست، جەختیش دەکەنەوە، هەتا جێبەجێکردنی خواستەڕەواکانیان دەرگای خوێندن و فەرمانگەکان ناکەنەوە. پێتان دەڵێن کە ئێمە زۆر خۆڕاگربووین و توانای لەوە زیاترمان نەماوە، بۆیە بڕیاری کۆتایی ئێمە ئەوەیە کە ناچینەوە هۆڵەکانی خوێندن تاوەکو مافەکانمان بۆ نەجێڕێتەوە کە ئەوانیش بریتین لا. یەکەم، پێدانی موچە و دەرماڵەکانمان لە کاتی خۆی بەبێ دواکەوتن و پاشەکەوت. دووەم، پێدانی گشت شایستە داراییەکانمان لە کاتی خۆی و بەبێ دواکەوتن. سێیەم، بەڵێنمان پێ بدەن کە بڕی پارە ئەو پارەیەی کە بە زۆر و بەناوی پاشەکەوتەوە لە مامۆستایان و فەرمانبەرانی ئەم هەرێمە بردراوە بیگەڕێننەوە لە ماوەیەکی دیاری کراوە. تا مندارەکانتانی فێرکرد، ئێوەی فێرکرد بەو شێوازە احترامی مامۆستاکان دەگرن، بە شێوەیەکی گەندەلی، بە شێوەیەکی دزی، بە شێوەیەکی درۆ کورسیەکانتان وەرگرتووە. بۆیە ئێمە وعد دەدەین، بەڵێن دەدەین ئەگەر خۆتان چانەکەن دڵنیابن لەوەی ڕێگای ترتان لەبەر دەگرینە بەر. باسی شەڕی داعش دەکا، شەڕی داعش بابزانێ بە خوێنی ڕوونەکانی ئێمە دەکرێ، ئێمە تەسحیفێ دەدەین، ئێمە زەرگمان دەسووتێ، ئەوان نین. بەرەوەچوونی خۆپیشاندان و گردبوونەوەی ناڕەزایی فەرمانبەران و مامۆسایان دژ بە پێنەدانی موچەکانیان و قۆڵکردنەوەی قەیرانە داراییەکانی هەرێم لەلایەن دەسەڵاتی حکومڕانی کوردستانەوە لە کاتێکدایە کە هەرمی کوردستان جگە لە هەبوونی بڕێکی زۆر لە داهاتی خاڵە سنووریەکان و ڕێژەیەکی زۆری باج و ڕسوومات، هاوکات دەوڵەمەندیشە بە بڕێکی زۆر لە داهاتی نەوت و سامانی ژێرزەوی.